وەرن برا، وەرن، وەرن، دەی دەی. وەرن، وەرن برا. ئەو جۆیە خەرکەشی زۆری لەبەرە، لەوانەیە نێژێکی 1000، 2000، 3000 باخچە و برک و ئەولا دۆرمی لەبەرە، 10,000 دۆرمی زیاتر، 50,000، 200,000 لەبەریتی. داماوە سارانە وەکو مشتەمە خڕە بینەوە بە برانە ئەچینە و ئاوەی لەو زۆیدا دەیهینینەوە، مەسەلەن بە کەیفەکی خۆش و بە ئیسانیەت و بە ئەوەی ئەی دیکەش ئەو کا بەرهەم نییە و ئەوە نییە، ئەوە کارێکی خوایە، ئەمە کاری خوای هیچن پێ دەگە ناکرێ. هەوسارەکە مەسەلەن هاتیە، باران کم بووە، ئاوەکان کمە، مەسەلەن برین ئەو بەر و بووم نییە، ئەوە ئیشەکە حەیدی خوای تەعالی اللە سار هەیە بی و سار هەیە نابیت و ئەدا وەکو حەرزم کردی ئێمە ئەو تەباییەی ئیشاللە قەت لەدەست نادەین، ئەو تەبایە خۆشە واللە. نانا ئێستا پێشا جۆیەکان هەموو دڕی و داراش بوو، ئاوەکەی تێوە نەدات. ئەلعانەکە لەبەرەی جۆیەکە ئەوە کرایە، مەسەلەن حکومەت چاکی کردێ و یارمەتی داینە و ئێستا خەرکەکەش دێ جوانەکەی دەبی، ئەویش دەبی مستەمەر لە دوو بێ، ئەگەر مستەمەر لە دوو نەبی هیچ ئاوەکە لەولا پرت و براوە بیشن پێ ناکرێ. بەرام ئێستاش لە خوای بە زیادی بی ئەوە هەوڕۆ زاوازی یەکەم جارە لەو مشتەمای هەوڕۆ لێرە کردمەوە، یەکەم جارێکم فەترەیە. خوا خێریان بنووسی، خوا پاداشتیان بدەتەوە، خوا زیاتریان بدەتێ، ئەنگۆش بە خێر بێن، خوا تەمەن و درێژکە کەنگۆ هاوکاریەمە کردی هەوڕۆ لەو جۆی حام. ئەوە دینە، دینە وە کەرامەتە و کەرامەتە لۆمە و لەو خەرکەی. گەوهەری تاجی ئەنبیا، ڕەهبەری فیرقەی ئەسپیا، ئەی نوری مەخلوقی خودا، جەنابی ئەحمەد مستەفا، ئەی نوری مەخلوقی خودا، جەنابی ئەحمەد مستەفا، ئەی ئیمامی جەمحی قودسیان، پشت و پانای ئەهلی عاسیان، ئەمیری عەرش و کورسیان، جەنابی ئەحمەد مستەفا. وەکو هەرەوەزی گوندی گرتگ ساڵانە جۆگەی مەزنمان هەیە، نزیکەی 3 کیلۆمەتر و نیو دەبێ. خەڵک بە حەم کۆ دەبینەوە لەو ڕۆژەدا لە مزگەفتەکان بانگی ڕادێن. مامۆستا دەڵێ کاکە بیانی مەسەلەن هەڵمەتی خاوێنکردنەوەی جۆگەی مەزنە، خەڵکەکە لە سۆرانەوە دێ، لە گوندی دێ، هەموو بەیەکەوە کۆ دەبینەوە. ساڵانی ڕابردوو هەر کەسەکەی نانی خۆی لەگەڵ خۆی دەهێنا، بەس هەوسار الحمدلله ئەرکمان ئاسانتر کرد و نیوەڕۆیەکی جوان و ڕێک و پێکمان ئامادە کرد و الحمدلله هەموومان کۆبینەوە لە کاتی نان خواردن و تەبایی برایەتیمان زۆر پتەوتر دەبێ. پانچەی مەرەکەی مایە؟ با بڕوا جەعفەر گیان.